کۆمپانیا ڕووسیەکان شوێنی کۆمپانیا ئەمریکەکان دەگرنەوە لە بەرهەمێنان و بۆ بازارکردنی نەوتی هەرێم. کۆمپانیا ڕۆژنەفتی ڕووسی لە پلانیدایە ئەو پێنج گەڵگەیە کە نزیکن لە یەکتر پێکەوە ببەستێتەوە ببێتە گەورەترین بەرهەمهێنەری نەوت لە هەرێم بەپێی زانیاری بەردەستی بوار. لە ئێستادا کۆمپانیا ڕۆژنەفتی ڕووسی سەرقاڵی پەرەپێدانی بلوکی هەریر و ئاکرێ و گەیشتۆتە قۆناغی بەرهەمهێنان لە بیرەکانی شێرا و بابەجیسک و تەنگەربیر لە ئاکرێش لە باکرمان گەیشتۆتە بەرهەمهێنان و لەگەڵ کارگروپ ڕێککەوتووە بە ڕاکێشانی بۆریەکی نەوت لە بلوکی هەریر ئاکرێ تا بلوکی سەرتا و بەردەڕەش بە درێژایی زیاتر لە 100 کیلۆمەتر. جگە لە ڕۆژنەفت کۆمپانیای گازپۆرم نەفت گرێبەستی هەرسێ بلوکی گەرمیان و شاکەل و هەڵەبجە هەیە و لە گەرمیان هاوبەشی ویسترۆن زاگرۆزی کەنەدایە و لە کەڵگەکانی حەسیرە و میلقاسم و سەرقەڵا ڕۆژانە 17000 بەرمیل بەرهەمیان هەیە. بەگشتی هەردوو کۆمپانیان لە نو کەڵگەی هەرێم کار دەکەن کە 8 کەڵگەیان تەواوی مافیان هەیە و کەڵگەی گەرمیانیش بە هاوبەشی. بەبەراورد بە کۆمپانیا ئەمریکی و تورکیەکان ڕووسیا درەنگتر هاتۆتە ناوکەرتی نەوتی هەرێم، بەڵام لە ئێستادا کۆنترۆڵی زۆرترین کەڵگە و بۆڕی نەوتی هەرێمی لەدەستە و سەرەڕای سزاکانی ڕۆژئاوا بەهۆی جەنگی ئوکرانیاوە بەسەر هەردوو کۆمپانیای ڕۆژنەفت و گازپۆرمدا، بەڵام چالاکیەکانیان لە هەرێم وەک خۆی بەردەوامە. بەگشتی هەردوو کۆمپانیا ڕووسیەکە لە کاری دەرهێنان و پشکنین پشت بە کۆمپانیای خزمەتگوزاری چینی و هیندی و تورکی دەبەستن و کار لەگەڵ کۆمپانیا ئەمریکی و بەریتانیەکان ناکەن.